دۆخی سووریا دوای 10 ساڵ لە جەنگی ناوخۆیی ئەو وڵاتە هێشتا ئاڵۆزە و ژیانی هاوڵاتیانی هێشتا هەر لە جەنگ و پێکدادەندایە. ژیانی منداڵانی سووریا لە هەموو توێژەکانی دیکە خراپترە. لە باکووری سووریا برسێتی منداڵانی تازە لەدایک بوو شیرەخۆرە و مێرد منداڵانی کردووەتە قوربانی. خێزانەکان منداڵ فڕێدەدەن و منداڵان هەوڵی خۆکوشتن دەدەن. فڕێدانی منداڵ لەو ناوچانە دەبێتە دیاردە و تێکرای خۆکوشتن لە نێوان منداڵان ڕوو لە هەڵکشانە. بۆیە ئێستا دۆخی منداڵان لە سووریا سەخت و خراپە و ڕێکخراوە نێودەوڵەتیەکانی ژووریایی لە مەترسی دۆخی ئەوان دەدەن. لە ماوەی چەند مانگی ڕابردوودایان حاڵەتی فڕێدانی منداڵ لە ئیدلیب و ناوچەکانی دەوروبەری تۆمار کراوە. با تایبەتی منداڵی شیرەخۆرە زیاتر ئەوان لە نزیک مزگەوتەکان لە ئیدلیب و دەوروبەری فڕێدەدەن یان لە نزیک بازاڕ و شوێنە گشتیەکان. هەندێک جار ئەوان بەهۆی خراپی دۆخەکە گیان لەدەست دەدەن، بەڵام دوای دۆزینەوەیە کەسانێک بە خەویان دەکەن. ئەو دیاردەیە لە کۆتاییەکانی 2019 لە ناوچەکانی باکووری سووریا پەرەی سەندووە، با تایبەتی لە 2020 کە زیاتر لە 30 منداڵ فڕێدراون. هەروەها لەو ساڵەدا مانگانە 4 بۆ 5 منداڵی دۆزراوە تۆمار کراوە. لە نیوەی یەکەمی 2021 ژمارەکە بۆ 3 منداڵ لە مانگێکدا کەم بووەتەوە. ئەو ژمارانە تەنیا ئەوانن لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو دەکرێنەوە. ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان لە ڕاپۆرتێک لە ئاداری ڕابردوو بڵاوی کردەوە دەڵێت تا ئێستاش دۆخی چەندان منداڵ و خێزانەکان لە مەترسیدایە و لە 90 منداڵان پێویستیان بە یارمەتی مرۆییە. بۆیە دۆخەکە لە باکووری سووریا بە تایبەتی جێی نیگەرانیە و ژمارەیەکی زۆری منداڵ لەو ناوچانە ئاوارەن. بە پێی ڕاپۆرتی ڕێکخراوە مەدەنیە فریاگوزاریەکانی سووریا، هۆکاری یەکەم لە دەستبەردربوونی خێزانەکان لە منداڵەکانیان ئاوارەبوونیان و سەختی ژیانیانە. دووەم هۆکاربوونی پاوسەرگیریە لە چەکدارە بیانیەکان. ئەو چەکدارانەی ڕەچەڵەکیان دیار نییە، بۆیە ژنەکان دوای منداڵبوون لەوان دوای جیابوونەوە یان کوژرانیان منداڵەکانیان فڕێدەدەن. ڕوانگەی مافی مرۆڤی سووریا کە بارەگاکەی لە لەندەنە نیگەرانی خۆی لە زیادبوونی دیاردەی فڕێدانی منداڵ و تۆمارکردنیان وەک ڕەچەڵەک نادیار دەربڕی، کە مانای دروستبوونی نەوەیەکی نوێیە، نەهامەتی هەر لێکەوتەکانی جەنگ نییە، بەڵکو دایک و باوکیشی وازیان لێهێناون.